داوگەلێکی تازە لە سەررزەویدا، چەند زۆر و جۆرا و جۆرن شتە ڕازاوەکانی ئەم دنیاە و چەند سنجڕاکێشن بۆبیین بە هۆی جوانی دیمەنەکەیەوە، بەڵام کەسی ئیماندار پێی لە خۆبایی نابێت چونکە دەزانێت و دڵنیایە کە لە ناو دەچێت و ڕۆژی دوایی هەردێت، جا ئیمان بە ڕۆژی دوایی پاڵنەرە بۆ ئەنجامدانی کاری چاکە و ڕێگرە بۆ کەوتنە ناو تاوان و خراپەکاریەوە. خخوای گەورە فەرموویەتی، ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر وهر لدعين رودا وكان زمن لرزيك مزن كلا روجي قيامة دا روددا لباش خلكي خلقي كان يعن ودلين زمن لرزا لدنيا دا روددا لباش روجي قيامة براستو خوي وچيا كان لجيگا كي هل دبنا لمو امجار وكو صوفي شيكراويان ويان پاشان ورد و خاش دەبن وەکوو تۆزی لێدێت و ئەمجار دەچن بەبادا، خی گەورە فرەرموویەتی بوسسە تیلجیبال و بەسە فەکانت هەب ئەمموبەە ئاسمانەکان لە دەبن و چەندین دەرگایان لێدەکرێتەوە و فریشتەکاندا دەبەزن، وە لااز دەبن و سوور دەبنەوە وەکوو زەیتی سوورەوە کرااو ئەمجار خی گەورە لولی دەکات و دەیپێچێتەوە خی گەورە فرەرموویەتی يوم نطوي السماء كطي السجل للكتب ابن عباس دا فرمي وكل الكردنو بيتشانا وي بري كتابيك واو رجاء زَوِيَةً ده غوردريت بالزويه كتر بيغمبري صلى الله عليه وسلم فرمويتي ام زَوِيَةً للروج قيامه دَا وكو يكناني خواای گەورە بە دەستەکانی ئەمدی و ئەویوی دەکات هەرو وەکو چۆن یەکێ لە ئێوە نانەکەی لە سەفرەردا بەدەستی ئەمدی ئەوودی و دەکات پێش ئەوەی بەتەندوریدا بدات وەکوو ئامادەکردنی خانێک بۆ ئاهلی بەهشت، خۆرەکە ڕووونکیەکەی نامێنێت خی گەورە فەرموویەتی ئیدە شەم سوکو و وویڕات ئەبن و عەباز دەفەرمێت واتە تاریک دەبێت. هەمبی خواصلڵ اللله و عليهی ووس لەم فەرموویەتی خۆرو مانگ لە ڕۆژی قیامەتدا ڕووناکیان نامێنێت و تاریک دەبن وە خەڵکی لەسەر کردەوە کانیان لێ پررسینەوەیان لەگەڵدا دەکرێتوە لێ پررسینەوەی سوک و ئاسانەوەیە کەواخوای گەورە تەماشای پەڕی ئیماندار بکات و لێی خۆش بێت بەڵام ئەو کەسەی کە مننااقەشەی لەگەڵ دەکرێت ئەوە دەبێت سزا بدرێت هەرووەکو لە فەرموودەکەدا هاتووە. وەکردارەکان دەپێورێت بۆیە. سوور بە لەسەر ئەوەی تای تازوی چکەکانت قرس بکەیت بە کردداری چاکە و ڕەوشی جوان پێغەمبەری خوخواسەڵ اللله و عليهه ووسلمم فەرموویەتی هشتێککنیە قرس و سەنگین بێت لە تەراووی کەسی ئیمانداردا لە ڕۆژی قیامەتدا وەکوو ڕەشت جوانی، ئەمجار بەهشتیەکان لە بەهشدا جێگر دەبن و دۆزخەکان لە دۆزخدا جێگر دەبن، وەفریشتەکان دەوری عرچیخوای گەورە دەدەن هەم دوو سنای خخوای گەورە دەکەن، بە حق داواری دەکرێت ل نێوانیاندا وە دەگوترێت سوپاس و ستایش بۆخوای پەروردردگار،